کۆمەڵێ موسڵمان هەر ئەڕواننە ئاسمان. لە خەیاڵی خۆمە وتم ئەمانە چاوەڕێی چی ئەکەن، خواکەیان چیان بۆ دابەزێنێ؟ ئەڵێ وەڵا کاتێک هیلالیان بینی، بانگیان بینی، وەکو وابوو گەورەترین مژدەیان بدرێتێ. زۆر خۆشحاڵ بوون. پرسیارم کرد وتم چیتان بۆ هاتووە؟ وتی ئەو مانگی ڕەمەزانە، ئەم مانگە خواردن ناخۆین، خواردنەوە ناخۆین، لە خێزانمان بە ڕۆژە نزیک نابینەوە. ئەی وتم خۆ هەموو خەڵک شەڕ و کێشەی لەسەر ئەو شتانەیە ئێوە دڵی پێخۆشەکەن. ئەڵێ وەڵا بڕیارم دا لە ناخی خۆمە بڕۆم بزانم چیەکەن لە مزگەوتەکان. 15 ڕۆژ لە مزگەوت لەگەڵیانا بووم، هیچم نەئەزانی، وەکو ئەوان حەرەکاتم ئەکرد، بەس هەستم ئەکرد فێنکیەک لە دڵمایە. ئیمامی مزگەوتەکە هەستی پێ کردم، بانگی کردم، وتی دەنگوباسی تۆ چییە؟ ئەڵێ بۆم باس کرد، ئیسلامیان بۆ باس کردم، ئیمانم هێنا، دەستیان کردە اللە اکبر، ناوی منیان نا ڕەمەزان. ئەمە لێرە مەبەستم ئەوەتانێ ئێمە کە وا ئەکەین ڕەمەزان، ئەوەی کە من دڵی پێ خۆشەکەم ئەوە تا خۆم لە پێناوی خوا ئەگرم و فێری سەبر بم، اخشوشنوا فان النعمة لا تدوم، فێر بووم بەزەییم بەو کەسانە بێ ئاویان دەست ناکەوێ، نانیان دەست ناکەوێ، ئەو کاتە هەست بە ڕەقیبی خوا بکەم، لە ماڵە بە تەنها توانم بیخۆم، بەڵام لە ڕەمەزانە فێر ئەبم خوای پەروەردگار ڕەقیبە، کە خوا ڕەقیب بوو لەسەرم، ببە بە لێپرساو، ببە بە ئەمیر، ببە بە مێرد، ببە بە تاجر، چۆن لە ترسی خوایە ئاو ناخۆی، لە باقی حەرامەکانی کەش خۆتی لێ پارێزیت. ئینجا مامۆستایانی بەڕێز، خاڵێکی کە پێش ڕەمەزان ئەبێ ئینسان هەوڵ بدا بەینی خۆی و خوا ڕاست کاتەوە، بە تۆبەوە داخلی ڕەمەزان بێت. ئەو کەسانەی بەینی ئەرز و ئاسمان تۆبەیان کردووە، ئیسرافیان تاوانیان کردووە، ئیسرافیان لە گوناه کردووە، ڕەحمی خوا لەوە زۆرترە، چونکە نازانین کەی ئەمرین. ولا تموتن الا وانتم مسلمون. ئەبێ هەموو دەقەی بگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار عز وجل. خوای گەورە، پێغەمبەری خوا لە فەرموودەیەکی قودسیە فەرمێ، خوا ئەفەرمێت عز وجل: یا عبادی. طبعا ئەمە هەر خۆی ئەگەر کاتە بێ ئینسان تەئەمولی تێ بکە، خوای رب العالمین بانگت کە یا عبادی انکم تخطئون باللیل والنهار وانا اغفر الذنوب جمیعا فاستغفرونی اغفر لکم. دی خوا بانگمان ئەکات. لله المثل الاعلى. بۆ دەوڵەمەنێک، مەسئولێک، لێپرسراوێک بانگمان کات، خۆمان گورج گۆڵەکەین و پەلاکەین ببینین. عزەتمان، ڕزقمان، ژیانمان، بەرزیمان، نزمیمان، بەڕێوەبردنی ئەم کەونە لای خوامانە. واللهی خوا باش بناسین، ئیتر تا سەر لە نوێ لە دایکە بین. سەر لە نوێ لە دایکە بینەوە. بۆ؟ چونکە تەماش علەما فەرموون من عرف الله استراح، ئەوەی خوای ناسی ئیسراحەتەکات. چکە بۆ هەڕەشەی کوشتنت لێکەن ئەڵێ عمرم لە لای خوای گەورەیە، ڕزقت ئەبڕن ئەڵێ خوا ڕەزاقە، ئەوەی بە تۆ ئەکرێت تۆ خەڵکە غەریبت لێ دێ و کاتە تۆ بەزەیی بە خەڵکا دێ. تۆ کاتێکێک لە زانایان بانگ کردیان ئەتکوژین، ئیعلانی کوشتنیان دەرکرد، بۆ پێکەنیتی؟ بۆ پێکەنی؟ وتی وەڵڵاهی بەزەیم بە تۆ دێتەوە، تا ئێستا نازانی عومری من لای خوایە، وازانتێ لای تۆیە. لەبەر ئەوە برا بەڕێزەکانم، کاتێ ئێمە مەبەستم لێرە چی بوو؟ خوای رب العالمین فەرمی یا عیبادی. ئا لێرە علەما فەرموون بەهۆی دوو شت و خەڵکی، لله المثل الاعلى، بەندە بەندەی خۆشەوێ بەهۆی دوو شتۆ. یەکەم بەهۆی ئیحسانی بۆ تۆ. ئەڵێ باشە فڵان کەست بۆ خۆشەوێ؟ ئەڵێ وەڵای قەرزاری کردوین، لە هەموو ناڕەحەتیەک هاتووەتە دەمانە، لە کاتی نەبوونیە، لە کاتی ئێش و ئازارە. دووهەم ئەڵێ بۆ خۆشتەوێت؟ ئەڵێ لەبەر سیفاتی جوانی. کێ هەیە ئەوەنەی خوا سیفاتی جوان بێ؟ لله المثل الاعلى. کێ هەیە ئەوەنەی خوای پەروەردگار چاکەی بۆ ئێمە هەبێت؟ ئەوە تا فەرمێ تخطئون بالليل والنهار، بە شەو و ڕۆژ تاوان ئەکەن، خوای رب العالمین لێمان خۆشە بێت، خوا سترمان ئەکا، خوا بەرنامەی بۆ ناردوین بۆ ئەوەی پێی بژین، خەڵکی بۆ بانگ کەین، بەڵام ئێمە بەرنامەکەی خوای گەورەمان پشتگوێ خستووە، خوای گەورە پەنامان دا. هەر بۆیە مامۆستایانی بەڕێزم، برا بەڕێزەکانم، خوشکەکانم، ڕەمەزان سڕی مەدرەسەی فێربوونی تەقوایە. تەقواش یانی ئەمر جێبەجێکردن، خۆپاراستن لە حەرام. تەقوا یانی هەستکردن بە مراقەبەی خوای پەروەردگار. تەقوا یانی ينمي الشعور بالمراقبە. دەی باشە ئەگەر کەسێک ئێستا هەر یەک لە ئێمە یەکۆ ڕۆینە بازاڕ، ئەو کەسێک کە لەگەڵتە کاریگەری لەسەرتایە، ئەو کامیرەی کە ڕووتێکە کامی کاریگەری لەسەرتە هەیە. لله المثل الاعلى. علماء فەرموون با ئەوەنەی کێ لە ناو عەشرەتەکەی تۆ لە هەمووی زیاتر ڕێزی لێ ئەگری، با ئەوەنە شەرم لە خوا بکەی. لله المثل الاعلى. بزانم زۆر شت تەرک ناکەین. بۆیە ئەم مەدرەسە ئەم خاڵانەی تایە. یەکەم ئیستیفادە تەقوا، تەقوا هودەن للمتقین، قورئان ڕێپیشاندەرە بۆ ئەهلی تەقوا. ئێ ئەگەر ئەهلی تەقوا نەبووی گەورەترین زەرەرم کرد، چونکە ئیستیفادەم لە ئەسراری قورئان نەکرد. دوو، من يتق الله يجعل له من أمره يسرا. کامان کێشەمان نییە، کامان لەم دنیا محتاجین خوا دینمان بپارێزێ، ناموسمان بپارێزێ، ڕزقمان بپارێزێ، لەم ڕۆژگارە پڕ لە فیتنە خوا ئەولادمان بپارێ، خوا کردەوەکانمان بپارێزێ. کێ ئەیەوێ ئیش بە ئاسانی بێتە دەستیە؟ با ئەهلی تەقوا بێت. ها زانایانی سەلەف وتویانە وەڵڵاهی گوناهمان کردووە کاریگەری لەسەر دابەکەمان هەبووە، هاتوومەتە ماڵ کاریگەری لەسەر خێزان و مناڵەکەم هەبووە. هەمووشمان ئەمە بە باشی ئەزانین. باشە ئەبێ هەڵگرانی قورئان ڕەمەزان بۆ ڕەمەزان خەتم بکەن؟ تخوا ئەمە خۆشەویستیە بۆ قورئان؟ یەک ئەم ڕەمەزان بۆ ئەم ڕەمەزان خەتم بکەی نامەی خوای پەروەردگار بێ. بۆیە عەبدوڵای کوڕی مەسعود دەفەرموێ ئەگەر ئەتانەوێ ئێوە بزانن خواتان خۆشەوێ سەیری خۆتان و قورئان کەن بزانم چەند حەزەکەن لە خزمەتی قورئانا بن. ئەنجا مامۆسایانی بەڕێزم ڕەمەزان مەدرەسەی ئیخڵاسە کە ئەفەرمێت لە فەرموودەی قودسیە پێغەمبەری خوا فەرمێ خوا ئەفەرمێ كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به والصيام جنة. یعنی ئەم نیعمەتە گەورە ئینسان ئەبێ نییە هەر وەکو چۆن لە ناو ئەصحابە نا لە زانایانەوە ڕیوایەت کراوە پێش ڕەمەزان بە شەش مانگ ئەیان خوایە بە سەلامەتی بمانگەیەنە ڕەمەزان، بە ڕەمەزان سەلامەت بێ لەسەرمان، بە سەلامەتی کردەوەکانمان لێ وەرگرە. لە پاش ڕەمەزان هەوڵیانەدا نەیسووتێنن ئەو کردەوانە. هەروەها برا بەڕێزەکانم، خوشکەکانم، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕوویە کردە ئەصحابی فەرموو ئەتاکم رمضان شهر مبارك فرض الله عز وجل عليكم صياما تفتح فيه أبواب السماء وتغلق فيه أبواب الجحيم وتغل فيه مردة الشياطين لله فيه ليلة خير من ألف شهر من حرم خيرها فقد حرم. ئەمەیە کاتەکەم کەم بوو ناڕۆمە سەر هەمووی کەم، بەڵام ئیتر کێ ئەگەر ئێمە دوژمنی شەیتانین شەیتانمان بۆ ئەبەسێتەوە بێت دڵمان پێ خۆی، ئێمە شەیدای بەهەشتین دەرگای بەهەشتمان بۆ ئەکرێتەوە. ئا لەو شەوە خوای گەورە یەک شەو بە هەزار شەو بۆ ئێمە داینیاوە. ئەوەی ئەزانی کێ بەدبەختە، کێ ئەبێ تەعزێباری لەگەڵا بکەی؟ ئەو کەسەی کە بڵێی جبر اللە مصیبتک، ئەوەی لە ڕەمەزانە سەرقاڵی تەلەفزیۆن و فلیم و لەغو و لەعب بێت لە بیری بچێت خوای گەورە ئەم هەدیە هی خوایە، ئەم هەدیە گەورەت لە بیر بچێت دوایەوە بڕۆ بۆ لای بڕێ خوای گەورە مصیبەتەکەت بۆ پڕکاتەوە. علەما ئاوا فەرموون. بۆیە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم لە بیدایەتی ڕەمەزانە دەنگی هاوارەکات ونادى مناد يا باغي الخير أقبل. کێن ئەوانەی طالبی خێرن؟ ئادەی با بڕۆنە پێشوازی ڕەمەزانەوە. یا باغی الشر أقصر. کێ ئەوانە طالبی شەڕن؟ با بگەڕێنە دواوە و تۆبە بکەن. لەبەرەوەی لە ڕەمەزانە کۆمەڵێکی زۆر هەموو شەوێ خوا کۆمەڵێ لە ئاگر ڕزگارەکات، هەموو شەوێ خوا لەوانەمان بگێڕێ بۆ خاتری اسمی اعظمی.